دەستگای کی تایبەتمەند بە بواری کاروباری ئاوەرە و پەنابەران ئاماری کۆچکردنی هاوڵاتیانی عێراق و هەرێمی کوردستانی بۆ دەرەوەی وڵات ئاشکرا کردو. ئاماژەی بەوە کرد کە تەنها لەم ساڵدا 35 هاوڵاتی لە ڕێگەی چوون بۆ دەرەوەی وڵات جانیان لە دەستداوە. لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا سەرۆکی دەستگای لووتکە بۆ کاروباری ئاوارە و پەنابەران ڕایگەیاند. ئەمساڵ 34,000 هاوڵاتی عێراق و هەرێمی کوردستان داوای مافی پەنابەریان لە وڵاتانی دەرەوە کردووە. هەر لەم ساڵدا 35 هاوڵاتی هەرێم لە ڕێگەی چوون بۆ ئەوروپا جانیان لە دەستداوە و ئەوان توانیویانە تەرمی 18 هاوڵاتی بدۆزنەوە و تەرمی 16 کەسیشیان ڕادەسی کەسوکارەکانیان کردوەتەوە و 17 کەسیش پێسەر و شوێنن. دیارە بەداخەوە بەهۆی ئەو بارودۆخە نەخوازراوانی لە هەرێمی کوردستان و عێراق ئەگوزەرێەوە سەرباری نەبوونی خزمەتگوزارە سەرەتایەکان و نەبوونی هەلیکار بۆ گەنجان. دیارە کۆچکردن بەردەوامی هەیە هاوشێوەی ساڵانی ڕابردوو. بەداخەوە بە پێو ئامارانی کە بەدەستی ئێمە گەشتووەتەوە لە سەرەتای دوومانگی ئەمساڵ و لە کۆتایی سێمانگی ئەمساڵ دیارە ئامارێک لای ئەمە تۆمار کراوە بەراورد بە ساڵانی ڕابردوو. ڕێژەکەی زیاترەکە 34,000 کەس تۆمار کراوە. دیارە لەو 34,000 هاوڵاتی کە لە وڵاتانی ئەوروپا داوانامەی مافی پەنابەریان پێشکەش کردووە کامانە ئەوانەن سەروتەمەن 18 ساڵن، بەدەر لەوانەی کە خوار 18 ساڵن یا داوانامەی مافی پەنابەریان سیاسی بووە. دیارە ڕێژەیەکمان هەیە بوون بە قوربانی لە ڕێگەی هات و نەهاتی کۆچاکە 35 کەس لە هاوڵاتیان هەرێمی کوردستان بەداخەوە لە ڕووداوی جیاجیاوە لە مۆقیع جیاجیا بوون بە قوربانی کە 18 کەسیان تەرمی بوونی هەبووە. دەستگای لووتکە توانیویەتی تەرمی 16 کەسیان بگەڕێنێتەوە بۆ کەسوکارەکانیان و ڕادەسیان کاتەوە. دوو کەسیشان لە ئێستا پرۆسەکە کۆتایی پێ نەهاتووە. 17 کەسیشمان هەیە کە بێسەر و شوێنن. بۆ ڕێژەیەوە کە کاتە 173 کەسمان هەیە لە هاوڵاتیانی هەرێمی کوردستان و عێراق بە گشتی کە ڕێژەی بەرچاویان هاوڵاتیانی هەرێمی کوردستانن. بە گوێرەی داتاکانی ئەو دەستگایە بەراورد بە ساڵی پار، ئاماری کۆچکردنی هاوڵاتیان بۆ دەرەوەی وڵات لە کوردستان 3 هێندە زیاتی کردووە. بەتایبەتی لە پارێزگاکانی هەدووهۆک و هەولێر و سلێمانی ئاماژە بەوەش کراوە کە تەنها لە ماوەی سێ مانگی کۆتایی ئەمساڵدا 34,000 کۆچبەر لە وڵاتانی ئەوروپا داوای مافی پەنابەریان کردووە و ئەوە ژمارەیەکی مەترسیدارە. بەڵە بەدڵنیایەوە دیارە ئەمساڵ بە پێی ئەو ئامارانەی ئێمە دیارە لەلایەن هەندێک لە پەرلەمانتارانی هەرێمی کوردستانەوە بە دووادەچوون کراوە. ڕێژەیەکی بەرچاو لە هاوڵاتیانی هەرێمی کوردستان بەتایبەتی لە پارێزگای دووهۆک و پاشان پارێزگای هەولێر و هێتەوە بۆ پارێزگای سلێمانی لە هاوڵاتیان داوای فیزیان کردووە کە بڕۆن بەرە و تورکیا. دیارە زۆربەی زۆری لەم هاوڵاتیانی کە داوای فیزیان کردووە دیارە ئامانجیانەوەی کە بە شێوەیەکی نایاسایی خۆیان بگێنن بە وڵاتانی ئەوروپا. دیارەم ئاماری کە ئێمە باس یەکەین باز لە 34,000 ئامارەکە دوو هێندە بۆ سێ هێندەیە، چونکە ئامار عادەتەن دوو بۆ سێ مانگی پێچێ هەتا ئامارەکان بەدەست ئێماگاتەوە بوو. سەرۆکی دەستگای لووتکە ڕەخنەی لە کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان گرت کە لە بواری گەڕانەوەی کۆچبەران و ئەوانەی بە هەر هۆکارێک چوونەتە دەرەوەی وڵات هاوکار نەبوون و بە وتەی ئەو لە کابینەکانی پێشوودا هەماهەنگی زیاتر هەبووە. هۆکاری زیادبوونی کۆچی هاوڵاتیان بۆ نەبوونی هەلی کار و بارودۆخی خراپی ئابووری و خراپی ئیدارەدان و بەڕێوەبردن و بۆڕخکاری و گەندەڵی بێشومار لە جومکەکانی حکومڕانی دەگەڕێتەوە و ساڵ دوای ساڵیش قەبارەی خراپەکاری و بەهەدەردان فراوانتر دەبێت. هەردەڵا محەممەد کەناڵی پەیام سلێمانی.